نی کرکوک دواناوندی سرکانی تیکلاو لناحی قرانجیر بدز نبونی مامستاو دنالینن امرو بو در برینی نارزایی به هوی نبونی مامستای بیرکاری خوانکارانی او خواندنگیا بایکوتی والکانی خواندن یان کردو داوان کرد مامستای بیرکاریان بو داب مزرینن لبرانبر دا بری و بری بشی خواندنی کردی لفروردی کرکوک رای گیان لسان روشی داتو دا او گرفتا چهر سردکر بهوی نبونی مامستای بیرکاری خوانکارانی دواناوندی سرکانی تیکلاو لناحی قرانجیر بایکوتی هولکانی خوندنیان کردو لگردبونه و یکدا اشکرایان کرد کل سرطای سالی خوندنوا چندین جار داوی مامستایان کردو بلام سرباری او بلنانی للاین برای بری بشی خوندنی کردی او پیان درابو تاوکو استا او بلنان جبزی نکراو امو کو خوانکارانی دواناوندی سرکانی تیکلاو لناحی قرانجیر بهوی نبونی مامستای بیرکاری و موعد و مانگ زیاتر مکتبه کین هیچ مامۆستای بیرکاری مان ناتو داوا لە بەرپرسان دەکەین کە مامۆستای بیرکاری مان بۆ بنێرن ئەگەر نا هەژدەی مان ئاخر مۆڵە دەبێ بووە وەکو مامۆستایەکی سەرەتاییشمان نایەمە ئیمساڵ بۆ دەرەجا خوێنین بانەلێن تەلەبەی شەشی ناحی قەرەنجیر هیچ دەرسوونێکیان نیە و نمرەیان بەرز نییە بۆیە داوا لە بەرپرسان دەکەین وەڵام مان دێنەوە هەژدەی مان ئاخر مۆڵە تا کە دەکاتە یەکشەم ئەمڕۆ خوێنکاران هاتوونە بۆ دەربڕینی ناڕەزایی بەوەی ئەوەی کە لە سەرەتای ساڵەوە تەنانەیەک دەزیشی بیرکاریان نەخوێندووە دیارە ئەمە بەڕێوەبەری خوێندنگەکە خۆی زیاتر لە دوو مانگە خەریکی و وەزعی و تەنانەت وازام ئیستیخارەش نووسیوە کە ئەگەر نەیە خۆی دەست لە کار بکێشێتی و بەڕێوەبەری ناحش بە هەمان شێوە چەندین کتابیان کردووە و پەروەردەی کەرکووشیان لە یاگەدار کردوێتەوە بەڵام تا ئێستا مامۆستا نەهاتووە ئێمە وەکو خوێنکارانی قوتابخانەی سەرکاری تێکەڵاو بەڕاستی وانجی چەند ماوەیەکم پێمان ئەڵێن کە مامۆستای بیرکاریتان بنێنین بەڵام تا ئێستا نیان ناردووە ئەمە ئیشی چەند ساڵەیە نیە وڵای چەند ساڵێکە ئێمە مامۆستای باشمان نەبوو ئێمە وزارین و پێویستمان بە مامۆستای بیرکاریە بەڵام هەتا ئێستا بۆمان نەناردووە هەر ئەم هەفتە هەفتەمان پێکەن وا چەندێکە پێمان ئەڵێن بۆتان نێرین وا بڕیانیان داوە هەژێ مانگ ومان بنێرن بەڵام ئەگەر هەژێ مانگ نێرین ئێمە هەرەوڵی سیستمان نەبێت وەکو قوتابیانی پۆلیسەشی ئامادەی بە وێژەیی و بە زانستیەوە هەتا ئێستا و سێ مانگە مامۆستای وانەی بیرکاریمان نییە و ئێمەش واتە بۆ ئیمتیحانەکانی کۆتایی ساڵ ئامادەیمان نییە زەرەرمەند دەبین ئێمەش مۆڵەتمانداوە هاتوینە سەر جادەکان مۆڵەت ئەدەین هەتا هەژدەی مانگ بەڕێوەبەری ناحی قەرەنجیریش ئاماژەی بەوە کرد تاوەکو ئێستا چەندین جار نووسراویان ئاراستەی پەروەردەی بەشی خوێندنی کوردی کردووە لە کەرکووک بۆ چارەسەرکردنی ئەو گرفتە بەڵام هەوڵەکانیان بێ ئەنجام ماونەتەوە ئەمڕۆ خوێنکارانی دواناوەندی سەرکانی کە پێکهاتبوون لە خوێنکارانی پۆلی شەشەم و سێمی وێژەیی و شەشەمی زانستی سەردانی ناحیان کرد و گیربوونەوەیەکی هێمنانەیان کرد بۆ ئەوەی کە مامۆستای بیرکاریان بۆ دابین بکەن ئێمە لەگەڵ بەڕێوەبەری قوتابخانەکە چەندین جار داواکاریمان کردووە بە تەلەفۆن چ بە نووسرای ڕەسمی چونکە ئەمان ئیمتیحانەکانیان وزاری ئەوکو ئاگادارن و دەبێت لە سەرەتای ساڵەوە ئەو مامۆستایانیان بۆ دابین بکرێ بەڵام بەداخەوە تا ئێستا مامۆستای بیرکاریان بۆ دابین نەکراوە نزیک بووینەتەوە لە نیوەی ساڵ کە ئەمە مستەقبەلی دوانڵە ساڵی ئەم خوێنکارانە ئەفەوتێنێ و من ئەمەو لێرەشۆ داوای ئەوە بکەم کە ئێمە چەندین ساڵ بەم گربوونەوانی کە ئێستا کراوە ئێمە مامۆستامان لە کەرکۆ بۆ دابین کراوە ئەو ڕۆتیناتی هەیە کە بە تایبەتی لەگەڵ قەرە هەنجیرا بەکارهێنن بەداخەوە کە دەبێتە هۆی دواخستنی پرۆسەی خوێندن و ئێمەش ناحیەکەمان هەموو ساڵێک نسبەی نەجاحی زۆر باشە ئەمە لە سەرەتای ساڵ ئاگاداری ئیشرافمان کردەوە کە مامۆستایانمان مۆڵەتی وەرگرتووە پێویست مامۆستای بیرکاریە مامۆستای نەقڵ نەبووە لەم لاولاوە بەڵام ئەو مامۆستانەی کە بە عەقد دامەزرێن یعنی قەرار وابوو ماوەی هەفتەیە دایان مەزرێنن بەڵام هەفتەکە بوو بە مانگ مانگەکە بوو بە دوو مانگ ئێمە هەر چاوەڕێی ئەوەمان کرد و ئاگاداری ئیشرافمان کردو ئاگاداری مشرفی پەروەردەی مشرفی ئیداری مشرفی متابع و خۆم پێنجشەم لای بەڕێوەبەری پەروەردە بەشی خوێندنی کوردی مامۆستا شێرزاد یعنی ئەلاساس بێ ڕۆژی یەکشەم ئەم یەکشەمی ڕابردوو دوێنێ ئەو عەقدانە دەرچوایە و بەهاتە ئەبوایە ئەمڕۆ پەیوەندیان بکردایە بەڵام ئەمڕۆژە و مامۆستایە پەیوەندیان نەکردووە خوێندنگایەکی گەورەیە زیاتر لە 400 تەلەبەمان هەیە لای خۆشەوە بەڕێوەبەری بەشی خوێندنی کوردی ڕایگەیاند فەرمانی وزاری بۆ دامەزراندنی ئەو مامۆستایە دەرچووە و لە ماوەی دوو ڕۆژی داهاتوودا دەست بەکار دەبێت بەڕێوەبەری دواناوەندی سەرکانی سەردانیکردن لە دیوانی پەروەردە و پێی ڕاگەیاندن کە ئەوان دوو مامۆستای بیرکاریان نوقسانە و میلاکاتی ئەوان پێویستی بە مامۆستای بیرکاریە ئێمە پێمان ڕاگەیاند کە ڕۆژی یەکشەم ئەمریکانی وەزاری ئەو مامۆستانی کە تازە دامەزراون دەگەڕێنەوە و ئێستاش بە دڵنیاییەوە لە ڕێی کەناڵە جوانەکەی ئێوە ڕای دەگەێنم کاوە ناوەکان گەڕاوە و هەر ئەمڕۆ تەلەفۆن دەکرێت بۆ ئەو مامۆستایانی کە بە گرێبەست دامەزراون پەیوەندیگرن بە قوتابخانەکانیانەوە ئەو وعدەی کە دامن بە دواناوەندی سەرکانی لە بەیانی و جێبەجێ ئەکرێ و مامۆستاکانیان دەست بەکار دەبن و دەستخۆشی لە هێوشەکەم بە ڕووماڵکردنی ئەو جۆرە خۆپیشاندانە و پێشتان ڕاگەیاندم کە قوتابیەکان زۆر بە شێوەیەکی حەزاری خۆپیشاندانە ئەنجامداوە
وخنکاران آماجهان بو کرد تا وکو هجده مانگ مامستایان بو ترخان نکرد اوانش هلویستی دیکان دبید. بنا سعید، کانالی آسمانی کرکوک، ناحیه قرانزیر.